ئێمە بیرمان لەوە کردەوە ئەم موجیزە چییە بە پێی ئەوەی کە پێشانی داوە لەو سیانەی پێش و بە پێی مێژووی خۆی دەکرێت بە پێی ئەم کەرەستانی لەبەردەستیدایە لە پاری سان ژێرمان چی بکە؟ چۆن یاری بکە ستایلەکەی چۆن بێ؟ ئەمە وەڵامی ئەو پرسیارەی کە بۆچی لە دژی نەیمار و مێسیە خزمەتی ئەو دوو یاریزانە ناکات. باڵۆ سەرەسەرم پێکاتێمان بکەین بزانین چۆنیە. ئەمە پێکاتێکی بە شێوەیەکی گشتی دابشکردنی یاریزانانی پاری سان ژێرمانە بە چواردوو سێیەک بە شێوەیەکی گشتی. دوو یاریزانمان هەن کە یەکیشیان هاتووە یەکیشیان تازە دێتە نێو پێکاتەکە. یەکیان ڤیتینیاە کە پاری سان ژێرمان گرێبەستی لەگەڵدا کردووە. دەمێنێتەوە سکاماکا کە ئەم ڕاهێنەرە زۆر حەز دەکات بیهێنێت بۆ هێڵی پێشەوە لەبەرەوەی هێرشبەرێکی باڵابەرزە و خێرایە بۆیە چاوی لەوەیەکە بیهێنێ بیکا بە هاوبەشێک لەگەڵ ئێمباپێدا وەکو دوو هێرشبەری سەرەڕم. بە شێوەیەکی گشتی ئەم ڕاهێنەرە واتە گاڵتێ حەزی لەوەیە لە کاتی هێرشبەری بەریدا ئۆتۆماتیکییان سێ بەرگری کرد لە پشتەوە بهێڵێتەوە وای یاریزانەکانی دیکە بخاتە ناوەڕاستەوە واتە باڵەکانی پشت پێ بەسێ بۆی کە بچنە پێشەوە سێ یاریزان دەهێڵێتەوە لە بەرگریدا و دوو یاریزان دەخاتە باڵەکانەوە بۆ هێرشبەری و لەگەڵیشدا بە شێوەیەکی گشتی تیپەکە دەڕواتە پێشەوە. زۆر حەزی لەم شێوازی چەقگرتنەیە لە ناوەڕاستی یاریگادا بۆی کە سێ یاریزانی هەبن لەسەر یەک هێڵ پێکەوە بچنە پێشەوە و پێکەوە بێنە دواوە. ئەمە بۆ لەبەرەوەی کە ئەم سێ یاریزانە دەکات بە چەق لەوەی کە جوڵە بەم یاریزانانە بکەن و هێرش بەرن و هەروە جوڵە بەم یاریزانانەش بکەن کاتێ فشاریان دەکەوێتە سەر بێن هاوکاریان بکەن. لێرە دوو یاریزانمان دەبێت کە لەم ناوچەیەدا دەبن. سەیری کە مێسی و نەیمار ئەمە کێشەکەیە. کێشەکە لەوەی مێسی و نەیمار زۆر لە ناوچەی سزا دوور دەکەونەوە. ئەمە ئەو خاڵەیە کە دەوگوترێ سەرچاوی کێشە دەبێت داهاتوە بۆ گالتێەوە بۆ مێسیەوە بۆ نەیمارش. مێسی لەلای ڕاستەوە وەکو ژمارەسی نەیمار وەکو ژمارە دەر لەلای چەپەوە. ئەم دوو یاریزانە دەبێت ببن بە قوربانی دەری یەکەم بۆ چێ بۆ ئێمباپێ و یاریزانی دیکەی کە لە هێرشبەریدا لەگەڵ ئێمباپێدا دەبێت بە شێوەیەکی گشتی دەکرێت ئەمانە چوار گۆشەیەک دروست بکەن و پێکەوە هاوکار بن. بەڵام زۆر ڕێگەی چوونە پێشەوەیان لەوانەیە پێنەدرێ و زیاتر دەبێت بێنەوە ناوەڕاست و ببن بە پلەی مەیکەر. بە شێوەیەکی گشتی دەکرێت بڵێن مێسی و نەیمار دەیکەن بۆ ئەوەی ئێمباپێ و سکاماکا بیخۆن بە شێوەیەکی گشتی. ئەمە لە حالیەک لە حاڵەتەکاندا. لە حاڵەتی دیکەدا واتە ئەو ستایلێکە زۆر دەکرێت پشتی پێبەستێ هێشتنەوەی چوار بەرگریکەرە بە شێوەیەکی گشتی کاتێککە یاریزانەکانی دابش دەکات. بەڵام ئەم جارەیان لە جیاتی یاریزانێک لە ناوەڕاستەوە بگێڕێتەوە دێت چی دەکات بەرگریکەری لای چەپ دەهێنێتەوە ناوەڕاستی بەرگری بۆ ئەوەی لێرە حەکیمی فری بێ لە چوونە پێشەوەدا واتە لەم بۆشاییەدا لەم سەرهێڵە لە نزیک مێسیەوە یاری بکە پاساتی لەگەڵدا بکە و مێسیش بە لێهاتووی خۆی بتوانێت لەم ناوچەیەدا کۆمەڵێک یاریزان ببڕێ لێرە یاخود تۆپێک بدا بە ئێمباپێ بۆ ئەوەی کە گۆڵی لێ تۆمار بکە وەکو ئەوەی کە بینیمان یاخود شێوازی چکە بەکار بێنێ. ئەم شێوازیان چی دەبێت؟ ئەم شێوازیان بریتی دەبێت لەوەی کە ئێستا بەم شێوەیە کاتێ کە بەرگریکارەکان دەگەڕێنەوە بۆ شوێنی خۆیان یەک لەو ستایلانەی کە گالتێ زۆر حەزی لە کارکردنە پێی و پێشتر لە لیل و لە نیسیش و لە سانیتیانیش کاری لەسەر کردووە بریتیە لەوەی کە پشت بە بەرگریکەر دەبەسێ بۆ هەڵدانی تۆپی درێژ و تۆپی بەرز. واتە تۆپی درێژ و بەرز بە باشی. ئەمە چێ دەبێت ئەمیشەی بۆ بکات لە پاری سان ژێرمان؟ بەدڵنیاییەوە سێرجۆ ڕامۆس دەتوانێت ئەم کاری بۆ بکات. سێرجۆ ڕامۆس لەم ناوچانەدا لە هەر ناوچێکی دیکە دەتوانێت بژاردەی تۆپگەیاندن بۆ سکاماکا و دواتریش سکاماکاوە بۆ سکاماکا وەکو وێزگەیەک بۆ پەڕاندنەوەی تۆپەکە و دۆزینەوەی بۆشایی بۆ کیلیان ئیمباپێ یاخود دابەشکردنەوە و گەیاندنی بە مێسی و نەیمار و پاشانیش دۆزینەوەی ناوچەیەکی بۆشایی بۆ ئێمباپێ پشت پێ بەسە یاخود وەکو ئەوەی کە دوای وتمان ئەگەر حەکیمی زیادر بێنێتە پێشەوە لێرە مێسی لە دوا بێمێنێتەوە دەکرێت حەکیمی ببێ بە پلەی مەیکەر و گۆڵ بۆ ئێمباپێ دروستکە. ئەم دوو هێرشبەریە بۆچی حەزی لێیەتی لەبەرەوەی کە پێی وایە سکاماکا هێرشبەرێکی باڵابەرزە دەتوانێت تۆپە درێژەکانی ڕامۆس کە دەینێرێ وەربگرێ و ببێ بە وێزگەیەک بۆ ئەوەی کە کاتێک سەیری خۆی دەکا ئێمباپێ مێسی نەیمار دەبینێ تۆپەکە دەگەینێ بۆوان و دوای ئەویش دەگەڵ ئێمباپێدا دەچێتە پێشەوە بۆ دروستکردنی گۆڵ یاخود گۆڵ تۆمارکردن.